بله لەگەڵ ئەوەی ماوەی ساڵێکە ماوەی ساڵێک بەسەر کۆنگرەیاندا تێپەڕیوە کۆنگرانە بە سوچێتی لەوانی دیموکراتی کوردستان تاوتی کاری ئەندیان دەکەن مۆرگتنی زانیاری زیاتر لەم بارۆ دەشمەلای هاوکارم ڕێناز عەلی. ڕێناز، ئەم کاتت باش. ئەوان دەیانەوێت چی تاوتێ بکەن و چی دەخەنە بەرباز و هەوڵ دەدەن کە کۆنگرە ببەستن یان نا؟ بەڵێ، ئەلبەتە کۆمار لێرە لە دوای ساڵێک تێپەڕبوون بەسەر کۆنگرەی یەکێتی لاوانی دیموکراتی کوردستاندا ئیڤێنتێکی تایبەتیان ڕێکخستووە بۆ ئەوەی باس لە کار و چالاکیەکانی ساڵانی ڕابردوویان بکەن و ئەو ساڵە چیان کردووە، ئەو چالاکیانە چی بوون کە ئەنجامیان داوا. ئەلبەتە یەکێتی لاوانی دیموکراتی کوردستان لە سەراسی هەرێمی کوردستان و ناوچە جێنەگۆکانیش کاری کردووە. من کاگرێبوار کەلاریم لەگەڵ دەبێت بەڕێوەبەری ڕاگەیاندنی سکرتارەتی یەکێتی لاوان. کاگرێبوارە گەر بپرسم کار و چالاکیەکانی ئێوە چی بووە لە ماوەی ساڵانی ڕابردووە، ئێوە ئەم ئیڤێنتەتان بۆچی ڕێکخستووە؟ زۆر سوپاس بۆ ئامادە بوونتان. لە ڕاستیدا ئەمڕۆ ساڵێک تێپەڕ دەبێت بەسەر کۆنگرەی هەشتەمی یەکێتی لاوانی دیموکراتی کوردستان بە ئامادەبوونی ڕێزدار جەنابی سەرۆک بارزانی وەکو لە ماوەی ڕابردوویشدا کە ئێمە لە مەکتەبی سکرتارێت دەست بەکار بووین، هەوڵماندا لە ماوەی ئەو ساڵەدا کۆی ئەرشیفی کار و چالاکیەکانمان لە ماوەی ساڵێکدا کۆ بکەینەوە و لە نامیلکەیەکدا بڵاوی بکەینەوە بۆ ئەوەی داتایەک ئامارێک و ئەرشیفێک لە بەردەست بێ بۆ ساڵانی داهات و کۆی بکەینەوە بتوانین سوودی لێ وەربگرین و جیلی پاش ئێمەش سوود لەو ئەرشیف و ئامارانە وەربگرێت. لە حەقیقەتدا ئێمە لە سەرتاسەری کوردستان سەرجەم ناوەندە باڵاکانمان، ناوەندە چالاکیەکانمان کار و چالاکی بەردەوام ئەنجام دەدەن و لە ئێستادا تەنها وەکو داتا لە ئاماری ساڵی ڕابردوو زیاتر لە 140 هزار لاو سوودمەند بوون لە چالاکیەکان کە چالاکیەکان خۆی دەبینێتەوە لە چالاکی وەرچیەکان بە هەموو شێوازەکانەوە، چالاکی هونەری، چالاکی ڕۆشنبیری، چالاکی ڕاگەیاندن، هەموو چالاکیانەی تر کە پەیوەستن بە چینی گەنجەوە ئێمە ئەنجاممانداوە لە سەرتاسەری کوردستان و هەموو گەنجانی ئێمە تێیدا سوودمەند بوون. بە خۆشحاڵیەوە بەردەوام دەبین و بەڵێنیش دەدەین کە ئێمە خزمەتکاری هەموو گەنجوراوانی وڵاتە بین و ئەوەی پێمان بکرێت درێخی نەکەین و بە دڵنیایی شەوە ئەم چالاکی ئەم ئیڤێنتەی ئەمڕۆمان لەبەرەوە بووە کە ئەرشیفەکەمان ڕابگەێنین بە ئامادەبوونی بەڕێزان لە سکرتارێتەکانی پێشوو و سەرکردایەتی پارتیمان و ئومێ دەکەین کە جگەی ڕەزامەندی بێوە لە داهاتوش بەڵێن دەدەین کە هاوکار و پاڵپشتی گەنجان بین بۆ پرۆژەی باشتر، کاری باشتر، بەرهەمی باشتر و دڵنیاشتانەکەینەوە کە ئێمە هەمیشە لە هەوڵی نوێبوونەوە و نوێگەریداین و تەمەنا دەکەم کە ببینە جێگەی ڕەزامەندی لاوانی ئەم وڵاتە و ئەوەی ئەمڕۆش کردومانە بەشێکە لە خەرمانی کار و چالاکیەکانی یەکێتی لاوان. هەڵبەتە لە پێشوشدا یەکێتی لاوانی دیموکراتی کوردستان دەستێکی باڵایی هەبووە لە پێشکەشکردنی زۆرترین خزمەت گوزاری، زۆرترین خزمەت بە گەنجانی ئەم وڵاتە. لە شارەکانی هەرێمی کوردستان بچینە دەرەوە تا چەندە توانیتانە کار بکەن لە ناوچە جێناکۆکەکان؟ بڵێ، ئێمە بە خۆشحاڵیەوە پاش 16 ئۆکتۆبەریش بەشێک لە لاوانی ئێمە کە بەداخەوە و ناوچانە داگیر کراون، بەڵام بە حکمی ئەوەی ناوەندی باڵای خانەقیدمان هەیە، ناوەندی باڵای کەرکووکمان هەیە، ناوەندی باڵای مووسڵمان هەیە، بەشێک لەو ناوچانەی کە توانیمانە درێخیمان نەکردو کار و چالاکیمان کردووە و ئامارەکان هەموو لە نامیلکەکەدا ڕوونن و بە دیاریکراویش ڕامانگەیاندووە کە چەندا گەنج استفادەیان کردووە، سوودیان وەرگرتووە و لە پاش کۆنگرەی هەشتەم ئێمە بە خۆشحاڵی توانیمانە ستافیش بۆ ناوچانە دابدرێن بۆ ئەوەی بتوانین زیاتر خزمەتی ئەو شوێنانە بکەین و ئەو ناوچانە کوردستانین و ئێمە وەکو یەکێتی لاوانی دیموکراتی کوردستان هیچ کاتێک مساومەت لەسەر ئەو ناوچانە ناکەین و ئەوەی پێشمان بکرێت لە خزمەتی گەنجانی خۆمان نابین. بەڵێ، ئەلبەتە کۆمار، ئەوان لێرە کەمێکی دیکە ئیڤێنتەکە دەست پێ دەکات و سکرتێرەکانی پێشووی لاوان کە لێرە خزمەتیان کردووە لە یەکێتی لاوان بوون، لێرە ئیڤێنتی تایبەتیان دەبێت لەسەر کارەکانی ڕابردوو یەکێتی لاوانی کوردستان و ئەلبەتە گفتوگۆ لەسەر ئەوەش دەکرێت خود یەکێتی لاوانی کوردستان چۆن هەنگاو بنێ بۆ کۆنگرەی داهاتووی. بەڵێ هاوکارم، ڕێناز عەلی لە هەولێر لەگەڵمدا بووی. سوپاس بۆ زانێرەکانت.